سلێمانی بۆ لای هاوکارم گۆران بەیانی باشی و ڕۆژێک خۆش بۆ تۆ. هەواڵ و زانیاری و چالاکی نوێ هەمیشە لای تۆ هەیە. دەیگوێزیتەوە بۆ بینەران فەرموو. بەڵێ هەودا بانی تۆ باش، هیوادارم ئەم ڕۆژ ڕۆژێکی خۆش و تایبەت بێ بۆ تۆ. هەودا منەمەوێ لەوە دەستێ بکەم ئەم ڕوا بڕیارە مامەسانی پەروەردەی کوردی بەغدا لە دووڕیانەکەی سەرچنارەوە گردبوونەوەیەک ئەنجام بدەن و ینی جۆرێک لە ناڕزایەتی دەربڕن بەرامبەر بە بڕینی موچەکانیان لەلایەن حکومەتی عێراقەوە. هەروەها بێچێت لە زانیارەکانی تر ئەوەیە کە دوێنێ ئەیاد علاوی و ئوسامەنجێفی و مەسعود بارزانی بۆ ماوەی دوو کاتژمێر لە سلێمانیا کۆبوونەتەوە و گرنگترین خاڵی کۆبنەوەکان یاخود سەرەکیترین تەوەری کۆبنەوەکەیان هەڵگرتنی ئابلوقی ئاسمانی فڕۆکەخانەکانی هەرێم بووە و بەپی ئەو زانیارانی دەست ئێمە کەوتووە. بەپی ئەو زانیارانی بە ئێمە گەیشتووە کە گوایە هەر یەکە لە لای ئوسامەنجێفی و مەسعود بارزانی لەسەرەوە ڕێککەوتوون کە لە کۆتایی ئەم هەفتەیەدا ئابلوقە ئاسمانەکەی هەرێم یاخود بابڵێین بڕیاری ڕاگرتنی فڕۆکەخانەکانی هەرێم فڕۆکەخانە نێودەوڵەتەکان گەشتە نێودەوڵەتەکانی هەڵبوەشێنرێتەوە و ئەو بەپێ برانانی باڵین بەپێ زانانی بێژگەشتو بازایش لە بەرامبەردا بەڵینی ئەوەی پێداوە کە ئەگەر بێت و چەند بابڵین مەرجێکی تر جێبەجێ بکەن یاخود چەند داواکارێکی تری هەرم جێبەجێ بکەن ئەنجامی ریفراندۆمەکە تەجمید بکات. هەروەها هەودا ئەمڕۆ دووەم ڕۆژی پرسەی مام جەلال بەڕێوە چێکە مام جەلال سکرتێری یەکێتی نیشتیمانی کوردستان لە سەیدا دوانی ڕۆی سەیدا کۆچی دوایی کردووە، دواتر تەرمەکەی لە ئەڵمانیاوە بە پرۆتۆکۆڵێکی تایبەت هێنرایە فڕۆکەخانەی سلێمانی و دواتر لە گردی دەباشان بە خاک سپێردا. بەگشتی ئێمە زانیارەکانی سلێمانی بوون هەودا ئاگەڕێمەوە لای تۆ. گۆران سپاس، دەستخۆش.